پاپۆڕەکە دابەزین چون بۆ ناو خەڵکەکە مناڵێکی بینی و کوشتی ئەی مناڵەکە بۆ کوشت ئەفەرمێ و ئەممە الغولام و فەکانە ئەبەواه و مؤمینەینی فەخەشینە ئەی یۆرهقەهما تغیانە و کوفرە فأردنا أن يبدلهما ربهما خيرا منه زكاة وأقرب رحما هذا أو من دالش باوكو دايكي كي زور إيمان داري هبو باوكي شو دايكي شي زور صالح بون باوكو دايكي كي صالح يان هبو أم باوكو دايكانا زور باوكو دايكي حتشي باوكو دايكي زور بالرحمة بەڵام باوکو دایکی وایە هەر زۆر بەڕەحمە ئەمان یەکێک بوو لەو هەرزە زۆرانە وتی ئەم باوکو دایکە زۆر ئەم منداڵیان خۆشەویست لە نەتیجا ئەم کوڕا گەرگەورە بووایە ئەم باوکو دایکەی کافرە کرد ئەم باوکو دایکە تۆغیانیان توشە بوو یانی لە سنووری شەرع تەجاوەزیانە کرد و کوفرا و ئەچوونە ناو کوفریشەوە خوا پەنامان با لەبەر ئەوە کەوا تووشی تغیانی و کفر نەبن ئێمە مناڵەکەمان کوشت بەو هیوایە مناڵەکەش دەچێت بۆ بەهەشت چونکی باڵغ نیە باوکو دایکەکەش خوا جەزایان نەداتەوە بەچی فأردنا أن يبدلهما ربهما خيرا منه زكاة وأقرب رحما بەو هیوایە کە خوای گەورە لە دوای ئەمان مناڵێکی تریان پێدا مناڵەکەیان زۆر پاک و خاوێنترە بێ لە عەقیدا زەکا دەبێ و پاکە بێ زەکات یانی پاکی لعقيدة فاقبه لأخلاقة فاقبه لروشتة فاقبه لرحمة بزي ومهربانيشة زور لم نزيك ترو باشتر بي كوابو لدواي أما كخوا منالك يكور شكرا يكسر خواي قورا منالي تري بيدان أما مجده بو أو كسانا كخوا منالي نداته وبنا بالغي أمرن طبعا بره زكانم حر منالك بنا بيش أوي منالي مسلمان منالي قاور منالي جولك منالي بتفرز پێش ئەوەی کە باڵغ بێ و بمرێ هەمووی ئەچنە بەهشتەوە چونکە ئاتێمانیشتە باڵغ نەبوون مادام باڵغ نەبووە تەکلیفی لەسەر نیە چونکە حوکمی شەریعەتی ئیسلام وەختێک ڕوو لە ئینسانەکە ئینسانەکان چی بن یەکەم باڵغ بن پێبگەن دووهەم عاقڵ بن سێهەم بەیانی خۆیان پێگەیی بێ ئەگەر ئینسانێک عاقڵ بێ ئەگەر ئینسانێک باڵغ بێ بەڵام عاقڵ نەبێ تەکلیفی لەسەر نیە ئینسانێک ئەگەر بێت و باڵغ و عاقڵ بێ بەڵام کاغەزی خوای پێنەگەی بێ هەر مکەلەف نیە هەر خوا گوناهی لەسەر نانووسێ بەڵام ئەمەی کە باڵغ نەبووە و ئەمرێ هەمووی بۆ بەهەر دەچن حەتا پیامبەر سەڵا سەمە فەرمێ ناوی یان ناوی ناون بە فورەت فورەت یانە چی ئەوە نیە تۆ ئەچی بۆ جێگەیەک بۆ سەیرانێک لە پێشا مناڵەکانە نێری لەوێ جێگە بۆ خۆشەکەن جێگە بۆ تەرتیبەکەن تۆژە چیتە سەر ئیسراحەت پیامبەر سەڵا سەمە فەرمێ ئەم منداڵانە جێ بۆ باوکو دایکیان خۆشەکەن کابوو ئەوەی کە منداڵی مردووە با شادمان بێ دڵی ناڕەحەت نەبێ کۆرە نەک مناڵی ناباڵغیش مناڵی باڵغیشت بمرێ مادام خوا کردە قەی ناکە ئەوەی کە مناڵی ئەمرێ هیچ دەستی ئینسانێکی تیا نیە وە کوردەواری خۆمان ئەڵێ دووکەڵی بە دواوە نیە مادام ئەمرێ و دەستی کاری خوایە و قودرەتی خوایە ئەبێت تۆ ڕازیبی بە قەزا و بە حوکمی خوا خوای گەورە وای کردووە ئەوە قازانجە بۆ تۆ ئەها لێرە مناڵەکەی کوشت قازانج بوو بۆی کەوا بوو هەر شتێکمان دەسەڵاتی خۆمانی تیانە بێ و لێمان بقەومێ ئەوە خەیری تیایە بۆ ئێمە چونکە خوا ناوی حەکیمە حەکیم یانی کاربەجێ هەر ئیشێکی کردی پڕ بە پێستی خۆیەتی ئەتێ ڕەخنە لە خوا مەگرە